خوشکمانەیە کچمان هەیە خوشکە زاو برازامان هەیە لەوانی ڕۆژێک بێ لە یەک جیا ببنەوە لەگەڵ پیاوەکانیانە. ئەگەر هاتوو بڕیاری کۆتایی درا لەسەر ئەوەی کە ژن و مێردێک لە یەک جیا ببنەوە، نابێت تۆ ئەو ئافرەتە ناچار بکەی دابنیشێت، بەخوا دەبێت دانیشیت. لەبەر چی؟ لەبەر ئەوەی حەیامانە چێ تۆ تەلاق درەی، بۆ حەیاتە چێ. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ژنی تەلاقدا، سەحابە پیاو چاکان کەسیان حەیایان چوو؟ خوای گەورە ئاەتێکی سوورەتێکی ناو سوورەتی تەلاق لە دەیەها شوێنی قورئانە باسی تەلاقەکە. ئەمە حەیاچوونە؟ حەیاچوون ئەوە نییە. حەیاچوون ئەوەیە کچەکەت خوشکەکەت خۆی بکوژێ، کچەکەت خوشکەکەت لەگەڵ پیاوێترا دەستێکەڵکە، ئەوە حەیاچوونە، نەک ئەوەی کە ناگونجێن بە یەکۆ لە یەک جیا ببنەوە. بۆیە مەڵێ لەبەر خاتری حەیاچوون یا لەبەر خاتری مناڵ یا لەبەر خاتری خزمایەتی دانیشە، بەخوا ڕازی دام تەلاق دری، کۆتایی پیاتۆ. ژیانیان بۆتە دۆزەخ، پڕە لە کێشە و مشکیلە، خۆیان بەدبەخت بوونە ژن و مێردەکان، مناڵەکانیشان بەدبەخت کردووە. خوای گەورە ئاخر حەلی داناوە ئەم ژن و مێردە بۆ یەک نابن، تەواو بە یەکەوە ناگونجێن. لەبەر عەیبە و حەیاچوون و مناڵ ڕێگری لەم مەسەلە مەکەن. هەزارەها مناڵمان بینی دایک و باوکی مردن، دایکی یا باوکی مرد یا دایک و باوکی لە یەک جیا بوونەوە، کەسیشیان نەمردن، کەسیشیان حەیایە نەچوو، زۆر جار ژیانیان خۆشتر بوو لەو کاتێکە لەگەڵ دایک و باوکیان نەبوون. بۆیە من دەڵێم خوشکی بەڕێزم، خۆت مەکە قوربانی لە ماڵێکە کە تۆ ناتوانیت تایە بژیت، چونکە سەرنجامەکەت ئەگەر زانیت خیانەتە، سەرنجامەکەت خۆکوشتن و خۆسووتاندنە، خۆت مەکە قوربانی. داوای جیابوونەوە بکەیت، لەوە باشترە حەیەی خۆت و ماڵ و مناڵ و کەس و کارت بەریت. بڕۆ جیابەرەوە. ئەگەر لە حاڵەتێکە هیچ حەلێکتان نییە، جیابوونەوە نەبێت، ئەلەو حاڵەتە باسەکەم. چونکە ئەگەر ژیانت لەگەڵ پیاوێکە یا لەگەڵ ئافرەتێکە پڕ بێ لە کێشە و مەشاکیل و خەم و خەفەت و شەڕ و ئاژاوە، بە چەندەها ڕۆژ بە یەک و قسە نەکەن، جیابوونەوەتان باشترە. مناڵەکانی شەمیان ئاوە دەچەوسێنەوە، چونکە مناڵ کاتێ دایک و باوک کێشیان هەبوو، مناڵ زۆر کاریگەری لێ دەکات، تااقەتی هیچی نامێنێ. یەک جار کێشەکە کۆتایی پێ بێ، ئەگەر حەل نەکرا لەوە باشترە هەموو ڕۆژە شەڕ و ئاژاو و کێشە بێ لە ماڵەکەتە. بۆیە ئەگەر ناچار بوون جیابنەوە، لەبەر خاتری مناڵ ڕێگریان لێ مەکەن، لەبەر خاتری خزمایەتی و عەیب و عار و حەیاچوون ڕێگریان لێ مەکەن، چونکە هیچ حەلێکیان نەماوە.